Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بە ناوی خوا سلاو لە هاوڕان و ئازیزان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاء اللە. بەڕێزان من نیهات معین دیسانەوە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرەی ڤیدیۆیەکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بەڕێزم ئەگەر تو یەکەم جارە و channel ە یەبینی، ئێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەم channel ەوە بڵاوەکەمەوە بە مەبەستی بەدەستهێنانی دۆلاری ئەمریکی و هەروەها دراوە ئەلکترۆنییەکان کە تۆ توانی لە ڕێی ئەم channel ەوە بێ بەرامبەر بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆش هیچ یەک لەم ڤیدیۆانەی لە داهاتوودا لە دەست نەدەی و هەروەها هەر کاتێک کە من ڤیدیۆی یەک upload دەکەم یوتوب تۆی ئاگادار بکاتەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتێ چالاک بکە بۆ ئەوەی لە داهاتوودا هیچ یەک لە ڤیدیۆەکان لە دەست نەدەی. بەڵێ هاوڕێیان، ئەمڕوش ئەموێ وێبسایتێکی تر بە ئێوە ئاشنا بکەم کە ئێوە ئەتوانن بێ بەرامبەر دۆلار بەدەست بهێنن و لە هەمان کاتدا پارەکەتان ڕابکێشن، واتە هەر کاتێک کە بتانەوێ ئەتوانن لەم وێبسایتە پارەکەتان ڕابکێشن و یەکسەرە بخنە ناو حساب بانکی خۆتان. هاوڕێ ئازیزم، بۆ ئەوەی ویدیۆکەی زۆر درێژ نەکەمەوە و ئێوەش بەشداری بکەن لەم وێبسایتەی، یەکسەرە ئەچینە سەر ناونووسین. بۆ ناونووسین لەم وێبسایتە من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب. کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە بۆ ناونووسین. هاوڕێیان، دێیتە سەر بەشی register، لێرانە کلیکەکەی. کاتێک کە کلیکت کرد لەسەر register دێیتە سەفحەکی تر. هاوڕێیان، لێرانە لە بوشایی یەکەمە Gmail address ی خۆت لێرانە ئەنووسی، لە بوشایی دووەمە ناوێک، لە بوشایی سێیەمە وشەی نهێنی password ئەنووسی لە حروفی گەورە و گچکەی capital و small پێکهات بێ و ناوەکیش ئەنووسی. لە بوشایی چوارەمە دووبارە هەمان وشەی نهێنی یاخود هەمان password دووبارە ئەکەیتەوە لێرانە و لێرانە I'm not robot. دواتر داوای چ وێنەک لە تو ئەکە هەلەبژێری، بنمونە لێرانە موتۆرسیکلێ و دواتر verify ەکەی. بەڵام هاوڕێیان، چونکە من پێشتر ناونووسینم کردووە، من ئەچمە سەر بەشی login، لێرانە کلیکەکەم. لەسەرەوە ئەو Gmail ە کە دایتمە ئەم وێبسایتەی ئەنووسم و لە خوارەوەش وشەی نهێنی I'm not robot و دواتر verify ەکەم و لەسەر login کلیکەکەم. بەلێ هاوڕان، ئێستا من هاتمە ناو ئەم وێبسایتە. هاوڕان، ئەو وێبسایتە سایتێکی زۆر باشە و باشیەکەی ئەوەیە کە تۆ لە هەمان کاتدا توانی دۆلارەکەت ڕابکێشی و یەکسەرە بخیتە ناو حساب بانکی خۆت. ئازیزان، هەروەکو ئەبینن لە هەموو چواردەوری ئەم وێبسایتە ڕیکلام هەیە کە ئەم وێبسایتە لە ڕێی ئەم ڕیکلامانەوە کە خەلکانێک ئەدەن بەم وێبسایتەی و پارەیان ئەدەتێ، ئەم وێبسایتەش سوودیەکە لە ڕێی ئەم ڕیکلامانەوە و کەمێکیش لەو پارەی بە ئێمە ئەبەخشێ بۆ ئەوەی ئێمەش بێین لەم وێبسایتە بەشاری بکەن و بەشاری بکەین و ئەو banner انەی هەر وەکو ئەبینن تەماشام بکەین. بەڵام لێرانە هاوڕێیان، بۆ ئەوەی ئێمە پارەی بەدەست بهێنین، هەر وەکو ئەبینن لە لای چەپی وێبسایتەکە لەسەرەوە level ەکە دیارە کە من ئێستا level ی صفرم. دێیتە خوارەوە هاوڕێیان، لێرانە faucet هەیە، fast faucet یش هەیە، هەروەها offer walls. هاوڕێیان، لێرانە لە بەشی faucet لێرانە تۆ ئەتوانی بە ئەنجامدانی captcha کان دۆلار بەدەست بهێنی. بۆ نمونە لێرانە nine واتە 9 1 1 و هەروەها 6. کاتێک ئەوەت ئەنجامدا. کلیک لەسەر I'm not robot ەکەی traffic light ی هەلەبژێری لێرانە و دواتر verify ەکەی. کاتێک کە verify ت کرد لەسەر ئەو icon ە سوورەی کلیکەکەی. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن بڕی ئەوەندە دۆلارم بەدەست هێنا بە ئەنجامدانی یەک captcha و دواتر OK ەکەی. لە بەشی faucet لە بەشی fast faucet تۆ ئەتوانی هەر 20 چرکە جارێک کارەکان ئەنجام بدەی واتە زۆر باشە. لێرانە داوای ئۆتۆبوسیەکە پاسیەکە next ەکەی. مۆتۆر verify ەکەین لێرانە دواتر لەسەر ئەو icon ەی کلیکەکەین. بەشی offerwalls ە کە زۆر گەمەی خۆشی تێدایە هاوڕێیان من بە من لە account ی ئەسلیەکەم با بڕواتان هەبێ خۆشترین گەمەی لە بەشی offerwalls ە بەڵام ئێستا چونکە من لە چونکە من بۆ فێرکاری ئەو account ەم دروست کرد کاتێک کە بووە level ی یەک ئەوجا تا توانی بێی لە بەشی offerwalls offerwalls کە خۆشترین گەمەی تێدایە و زیاترین گەمە گەمەکان ئەنجام بدەی و دۆلار بەدەست بهێنی. بەلێ هاوڕێیان ئەو سێ بەشەی هەر وەکو گوتم لە بەشی fast faucet کە تو نامەحدودە و ئەتوانی زیاترین چەند بتەوێ captcha کان ئەنجام بدەی و زیاترین دۆلار بەدەست بهێنی. بەشی sponsor link ە کاتێک کە کلیک لەسەر ئەو بەشەیەکەی هاوڕێیان. و لێرانە بۆ نمونە نووسرایە لە حەفت چرکە کاتێک کە تەماشای ئەم وێبسایتەیەکەی بڕی ئەوەندە دولارت پێ بەخشێ کلیک لەسەر go ەکەی captcha کان ئەنجامەدەی لێرانە هاوڕێیان traffic light لێرانەش دۆلار بەدەست بهێنن واتە ئەو چار بەشە گرینگەکانە هاوڕێیان کە ئێوە توانن واتە ئەو چار بەشەی گرینگە هاوڕێیان کە ئێوە توانن دۆلار بەدەست بهێنن و بەشەکانی تریشە یەکەم بۆ ئێوە شەرح ناکەم چونکە مەبەستی من تەنها ئەوەیە کە ئێوە لەم وێبسایتانە بێ بەرامبەر دۆلار یاخود دراوە ئەلکترۆنیەکان بەدەست بهێنن. هاوڕێیان بەشێکی تری گرینگ لەم وێبسایتەی کاتێک کە لێرانە ئەچیتە سەر affiliate لێرانە هاوڕێیان هەر وەکو ئەبینن کاتێک کلیک لەسەر affiliate ەکەی referral link ێک هەیە هاوڕێیان کە لێران هەر وەکو لەسەرەوە ئاماژەی پێکراوە کاتێک کە تۆ ئەو لینکەی لێرانە کۆپیەکەی و ئەدەی بە دوست و ئاشنا و خزم و کەس و هەر کەسانێک کە خۆت ئەتەوێ وەبێن ناونووسین لەم وێبسایتە بکەن لە ڕێی لینکی تۆوە پاداشتت ئەدەتێ کە تۆ لێرانە کۆپیەکەی و ئەدەی بەو کەسەی کە ئەتەوێ بێ لە ڕێی لینکی تۆوە ناونووسین لەم وێبسایتەی بکات و جگە لەو پێنج چار بەشەی کە بۆتۆم شەرح کرد لە ڕێی لینکی خۆتەوەش ئەتوانی دۆلار بەدەست بهێنی هاوڕێیان. بەشە هەرە گرینگەکەی هاوڕێیان بەشی withdraw ە، بەشی ڕاکێشانی پارە کە هەروەکو گوتم هەر دەقە جارێک تۆ ئەتوانی پارەکەی ڕابکێشی واتە مینیموم ڕاکێشانی پارەکە زۆر کەمە و تۆ ئەتوانی بە دوو سێ دەقە پارەکە ڕابکێشی. لێران ئەچیتە سەر بەشی withdraw هاوڕێیان کاتێک کلیک لەسەر withdraw یەکەی Payeer و هەروەها FaucetPay ئەتوانی پارەکەت ڕابکێشی کە من لینکی FaucetPay و هەروەها Payeer حساب بانکی FaucetPay و Payeer لە ژێر ئەم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی ئەو کەسانەی کە حساب بانکی Payeer و هەروەها FaucetPay یان نییە بچن ناونووسین لەم حساب بانکیانە بکەن لێرانە. بە چ ئەرزێکی دیجیتال کە ئەتەوێ پارەکەت ڕابکێشی لێرانە هەلەبژێری هاوڕێیان بو نمونە من Dogecoin کاتێک کلی لەسەر Dogecoin ەکەی ئەچی ئەدرسەکەت لێرانە دانێی ئەدرسی FaucetPay من ئەچمە سەر FaucetPay لێرانە چیتە سەر بەشی deposit لێرانە ئەدرسی Dogecoin ەکەت کۆپیەکەی و لەو بەشەی دانێ کە من دامناوە هاوڕێی ئازیزم لێرانە هەر وەکو ئەبینن من ئێستا ئەوەندە دولارم هەیە لەو وێبسایتەی بەڵام لێرانە هاوڕێیان چونکە من نەگەشتیمە یەک سەنتی مینیموم withdraw واتە مینیموم ڕاکێشانی پارە لەم وێبسایتە یەک سەنتە کە تو بە یەک دەقە دوو دەقە توانی بگەی بە یەک سەنتی هاوڕێیان لە بەشی fast faucet هەروەکو گوتم نامەحدودە وە چەند کە بتوێ ئەتوانی captcha کان ئەنجام بدەی و دواتر لێرانە نووسی لێرانەش پێشانت ئەدە کە بە چ ئەرزێکی دیجیتال ئەتوێ پارەکەی ڕابکێشی لێرانە پێشانت ئەدە و دواتر ئەدرسەکەشت لێرە دانێی و دواتر withdraw ەکەی لەسەر ئەو icon ە کەسکەی کلیکەکەی هەموو دە چرکەی پێ ناچێ هاوڕێیان پێنج شەش چرکەی پێ ناچێ کە پارەکە یەکسەرە دێتە ناو حسابی FaucetPay ی تو. سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون هاوڕێیان سوپاستان ئەکەم هەر ڕەخنەیەک comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوبا بووم بنووسن. من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر، هەمووتان بە خوای گەورە سپێرم خواتان لەگەل.